سڵاو و ڕێزم هاوڕێیان، ئەمە پێشانگای نێودەوڵەتی هەولێرە، لێرەدا پێشانگای گوڵ کرایەوە، وەک ئەزان خانمان لێرە پێشانگا گرنگی بە گوڵ ئەدەن، بەڵام لێرە تەنها پیاو بۆی هەیە بچێتە ژوورۆ، خانم و منداڵ ناچنە ژوورەوە و خانم و منداڵەکان چونەتە ناو سەیارە، پیاوەکانیان چونەتە ناو پێشانگا و هەر خانمێک بلیتی چونە ژوورەوەی دەست کەوتبێ بە دەم بە ئەیبڕێنن و بە دەم و چاویا هەڵەیەن. ئەمە دەسەڵاتی پیاو سالارە کە ژن بە ناقس العقل لە قەڵەم ئەیا، تەنانەت ژن لێرە نیوەی کۆمەڵگاش نییە و ئافەرم بۆ ئەو پیاوە پیاوانە و نامەردانە کە قبوڵیان کرد ژن و مناڵەکانیان بە تەنیا لە ناو سەیارەکان دانیشن، خۆیان لە ناو پێشانگایەکی گوڵی هیچ پیاسە بکەن. تەنانەت ئەمنەکان کاک دکتۆر پاڵی بە ژنەکانەوە ئەنا، مناڵەکانیان هەڵ ئەیایە دەرەوە بۆ ئەوەی نەچنە ژوورەوە. لێرە وەکو ئەبینن پێشتر قەرەباڵغتر بوو، بەڵام کە زاندرا بێڕێزیکی زۆر ئەکرێ بەرامبەر ئافرەت و منداڵ، ئێرەیان جێهێشت، بەڵام بڕێکی زۆر پیاو ڕۆی. ئافەرم بۆ ئەو پیاوانەی کە ئەمەنە بێغیرەتن، ئەمەنە بێغیرەتن ژن و مناڵەکانیان جێهێشت بۆی بچن لەناو ئەم پێشانگایە سەیری گوڵ کەن و پارەیان ناوە بە گوڵ. پێویست بوو هیچ کەسێ نەڕوا بۆ ئەوەی زەرەر کەن، بۆ ئەوەی کەس گوڵەکانیان نەفرۆشرێت، بە ئەمری مودیری پێشانگاکە وتویانە کە نابێ هیچ ئافرەت و منداڵێک بچێتە ژوورەوە. ئەمە دەسەڵاتی ڕایگەیاندووە لە هەولێر دەسەڵاتێکی زۆری هەیە، ژن ئیعتیباری بۆ ناکرێت، تەنانەت لە ڕۆژی دژی توندوتیژی دژ بە ئافرەتان توندوتیژی بەرامبەر ئافرەت کرا. دەستان خۆش بێ. چی بۆ ئەو پایتەختەی کە بۆگەنیە لە دەسەڵاتی دەست خۆش. ئەوە ئێستا ڕێگە بە ژن نادرێت بچنە پێشەنگای نێودەوڵەتی هەولێر لەلایەن ڕێکخەرانی پێشەنگاکە ڕێگری لەو هاوڵاتیانە دەکرێت بە تایبەتی ژنان کە بچنە پێشەنگای نێودەوڵەتی هەولێر.